لەگەڵ جەنابی ئاسایشەکانی سلێمانی و کوردستان ڕێزمان هەیە بۆ هەر ئەموار کە پرگیریان کردوین و یارمەتیان ناین بۆ ئەوانەی ئەو تاوان بارانە بگیرێت. پاش زیاتر لە پێنج مانگ جێگری سەرۆکی حکوومەت و ئاسایشی سلێمانی ڕایانگەیاند کە بکوژانی نەقی محەممەد لە دەرەوەی هەرێمی کوردستان دەستگیر کراون، بەڵام هێشتا دیمەنی دەستگیرکردن و شێوازی دەستگیرکردنەکەیان ئاشکرا نەکراوە. نووسنگەی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند بکوژانی شەید محەممەد لەتیف دەستگیر کران و ئەمڕۆ قوبات تاڵەبانی بە یاوەری هیوا ئەحمەد بەرپرسی ئاسایشی سلێمانی سەردانی خانەوادەی نەقی محەممەد لەتیفیان کرد و هەواڵی دەستگیرکردنی هەرسێ تاوانبارەکەیان پێ ڕاگەیاندن. لەلایەن خۆیەوە هیوا ئەحمەد بەڕێوەبەری ئاسایشی سلێمانی ڕایگەیاند هەرسێ تاوانباری سەرەکی کوشتنی نەقی محەممەد دەستگیر کراون. بەڕێوەبەری ئاسایشی سلێمانی وتیشی لە داهاتوو زانیاری زیاتر لە بارەیانەوە بڵاو دەکەینەوە. لە ئەنجامی پرۆسەیەکی چوار مانگیدا لە کۆکردنەوەی زانیاری و بەدواداچوون و چاودێری گەشتنە ئەو ئەنجامەی کە توانیمان هەرسێ تاوانباری سەرەکی دەستگیر کرد، هەر سێ تاوانباری سەرەکی تاوانەکەی شەید نەقیب محەممەد دەستگیر بکەین و بە هۆکاری پاراستنی ڕێکاری لێکۆڵینەوە و ڕێڕەوە یاساییەکان لە داهاتوو زانیاری زیاترتان پێدەدەین. لە ئێستا داواکارین لە خوای گەورە ڕۆحی شەید نەقیب محەممەد شاد بکە و خوا لە کەسوکارەکان و سەبوری با بە کەسوکارەکەیان. نەقیب محەممەد لەتیف لەگەڵ سێ پۆلیسی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان لە شەوی چواری دوازدەی 2021 دا لە کاتی هەوڵدانی دەستگیرکردنی تۆمەتبارێک بە توندوتیژی دژی خێزانەکەی لە ناوچەی تانجەرۆ لە سلێمانی لەلایەن چەند چەکدارێکەوە تەقەیان لێکراو. بەهۆیەوە نەقیب محەممەد کۆتایی بە ژیانی هات و سێ پۆلیسەکەی دیکەش بە سەختی بریندار بوون. ئەو دوو مناڵە جوانە بە سەربەرزی گەورە ئەبن ئەزانن کە باوکان مرد بوو و لە پێناوی جێبەجێکردنی قانون شەهید بوو.